دەبزادرێ برانە ئەوجا قاسی دەسمەرە ڕۆی برام چ دەم بوو؟ بەیانی دابوو نەدابوو، وەختی چریکەیێ دارکەرە، وەختی دەنجێ بلبلە، وەختی شەوی نێشوانە بوو. بەران بە من هێشتا گەورە کچ لە خەوێر نەستابوون، وەی دەخەو دامابوون برام لۆێ لۆی نەمام. قاسی ڕووی لە نیوەڕێ. ئەمن ناوم ساڵحە، ساڵح حەمەد ساڵح فەقێ، لە سماقوریە سەروچایە لەدایک بوویم. موالی 39 لە هەولێرێ دانیشتنم لە هەولێرێ بوو. هەندە خزمم لە سێتاقان بوو، لەکەم مزگەفتە هاتم برادی. ژنێکیان لۆ دیتمەوە، ژنەکەم خواست هەندێک مرچ حیسەی داکم هەبوو، فرۆشتن بە 50 دیناریم دا. لە هەولێر بوومە فەراش، لە بەلەدیە بوومە فەراش. قاسی نگارەکە کە مامەر هاوار و سەداوار هاوار ئەسمەرێ مەیە لە پاشی تواتی لە ئەسمەرێ بخوازن ئەوجا ئەسمەرێ گۆچی. 2 کیلۆمەترە. ئەو سەری 20 دقە، ئەو سەری 20 دقە. ئەو داروبارم هەم بخۆم چەندیە. 2 شەوان خەوتووم. لەناو ئێرە ئەو ڕاستێک نەو دارێ هەیە. بەخوای گوتی مارێ برایەکەم نایەن سەردانم ناکەن. گوتم مشکیلە نییە سەردان ناکەن، ئەمن ئەگەر بمینیم تا دەمینیم، ئەگەر ڕۆێ پێم بگرێت 2 جار دێم، جارێک دێم، 2 جار دێم، ئاوالە نەکە. و خێرشم ئەوەندەی لە دەستم دابێ خێر لۆ دەکەم و لۆ خۆم و داکم و بابم و پورەکم هەیە ئەمرێ خوای کردیە و بە گچکەی بەخێوێ کردیمە تا ئیشم پێکرایەوە. دەبزادرێ برانە وەڵا ئەم لەبێ ئەومان لێرە ناشت و هاتوێ ئێرە دەکەم و هەر بەردەوام. یعنی ڕۆژ وایە 2 جار دەهاتم، ڕۆژ وایە جارێک دەهاتم، ئێستاش هەر دێم. هەموو ڕۆژێ هاتیم، ئەگەر تا سازم ئیشم هەبوو بێ نەهاتم، دەنا هەر هاتیم، هەر لێرە بوویم. وەڵاهی لە بۆ خوایە، لە بۆ خێزانەکەمەوە. یعنی ناخۆشیم لێ نەدیتیە، یعنی بەس بۆ خۆم ئازابم دیتیە کە تا ئەوەندەی لەگەرم ژیایە، هەر لە خەستەخانان یعنی دەرمانوشتم لۆ کردیە و بردمە ئێران و بردمە تاران و بردمە سلەیمانیە و چاری نەکرایە. نام و ئێرە گوتیان کەلەکەی کونەکەین، کەلەکەشیان کون کرد. 8 شەوانە مارێ خەزوورەکەم و شەوی نوێم ئەمرێ خوای کرد. بەخوای هەندێک بازە شەوان دەبینی بەشەرە بنیادەمە لە خەوندا دەیبینم، یعنی زۆر ئەوەیە، یعنی نەخۆشیەکەی هەر دیارە و لە درم دەرناچێ و یعنی سەرەتانی بوو وەلحاسری. دژمنە بۆ سەلۆدا نابیەوە. مامەری بە قسەی حەسەنی نەکیر سوار بوو لە جوانەمانە سینجی سیتاری لە زیلەکەی زەردی سابراغی شلی کردە ڕانیە ڕچێ بێ دەستێ جەرەوێ. بەرهەخۆ نەیزانی دژمنی لە پێشن گەیە لەوێ بەس. وەڵا وەسفم چ بێ؟ ئەگەر خێرخوازە فەقیر مەسەلا بم ئەگەر بمنێژن و ئاوە لێرە ئەگەر نسیبم لێرە بێ بمنێژن و ئەگەر لێرە خوا بەخسمەتم کە بێمە ئێرە لێرە بمنێژنتەوە. ئەوە جێم دانا، ئەوە لێرە ئەو جێ دەبانم لێ دانا، بووکەم لێ دانا، ئەوە جێ قەبری خۆمە لێ بنێژن. دەنێ بە دەستانم دەست نەکەنێ بە دم چێ چەقوێ برینانم وارەکەن، بە کلچوچی بۆنە کارخانم لە برینان پاگل بکەن، بابە برینانە نەمرم گەردن ئێسمەرێگە لە زەرد و تەنکەوەی برام بالێم نەبیتە خەفەتێ مردنێ. نەوزادەرێ برا.